ژیانە دوای ماندوویەتیدا. فەوزیە ئەحمەد. وەڵایی کاریگەری کردوێتە سەر ژیانم، بە تایبەتی نەک من، ژیانی هەموو کەسێک. ئەوەی کرێسیە فەرموو تو حساب کە تو سێ مانگ مووچەت نەدرێتێ، سێ مانگت وەرنەگرتبێ، سێ مانگەکەش بەم حاڵە. ئێستاش نازانی بە بەرد دەکەوێ بە بەرد ناکەوێ. لە بەیانی و لێرینە تازە دەڵێ پارە هاتووە. ئەی خەڵک لە تو لە بەیانێکەوە عالەمە خڕەکەیتەوە، نابێ پارەکە زووتر بێ؟ بەخۆی ئێمە لە پردیەوە هاتوینە. زیانی زۆر زۆر هەیە، لەبەرەوە من بەخۆم ڕۆماتیزمم هەیە. دە وەڵڵاهی ئەوە سێ مانگە نەچوومەتەوە لای دکتۆرەکەی خۆم، هەروا چاوەڕێمە معاش بێ بچمەوە مراجعەی دکتۆرەکەم بکەم. والله لەبەر ئازار شەوان خەوم لێ ناکەوێ. والله وای داواکارم لەو ملەتە بە یەک دەنگ، بە یەک دەنگ، نەک بە سلێمانی بایکۆت کا و هەولێر نەیکا، بە یەک دەنگ، یەک پارچە، یەک بایکۆتێ بکەن، بەشکم ئەو حکومەتە بە خۆیان چێتەوە موچەکەی ئەو خەڵکە دەدا. چونکە تو تەمەشا مەکە ئێستا لەوەیە من باش بووم، بەس هەزارەها کەس هەیە والله نان نییە بخوا، کرێچیە، تەلەبەی زۆرە، یعنی هەموو شتێک زۆرە. والله ئەوەندەی کارگەری کردی، ئەوەندەی کارگەر، والله کێلۆ تەماتەشمان پێ ناکڕێ. والله دەچمە بازاری تەماشای ئەو شتەی دەکەم، خوا ئاگای لێیە، کێلۆ شتەکم پێ ناکڕێ. تەقاوتەکە بە سێ مانگان، بە چار مانگان، توخوا ئەوە تەقاویتە، ئەوە ئیشە. ئەو خەرکە وا لەو خەرکەی دەکەن، ها هیچ ژیانمان نییە. ئەرێ والله عالەمی هەموو نەخۆش و تووشی سەرەتانی بووینە، هیچ ژیانمان نییە. ئەنجا ئەو خەرکە دەنگمان پێدانەوە، ئەوا لەو خەرکەی بکەن، یەکجاری بوون، یەکجاری دەنگمان پێدانەوە، یەکجاری بوون. خواڕی والله جار خوا دەزانی بە چەندی دوێ دەبێت تا ئێوارە لێرە بم. ئەرێ وەڵا بە سێ مانگا معاشە بیر بێت تا ئێوارە دانیشم لێرەکانە، دەترسێم بڵێم نەمینە، نامینێ. والله لێرە لە کۆی، هەر لە کۆیەمە. والله هەندم قسە هەیە، هەندم قسە هەیە، وەختە بمرم لە خەفەتانە. ئەرێ بەخوای بەس حکومەت نینە، هیچ حکومەت نییە، هیچ بێزایی بەو خەڵکەی دانایە. ئەو خەڵکە هەموو دەرێ جوی بە دەستی وانە، هەڵدەستی دەتگوژن، هەڵدەستی بزرت دەکەن، دەتگوژن. ئەوە ژیانە. منداڵان هەموو دەربەدەری ئیجە بوو، هەموو دە ئیجەی داخنکا. یەک کوڕم هەیە بە هەتیمە بخێو کردە، ئەوە دەربەدەر بوو. پێم خۆش بوو ئەمە من داری خۆم دابی لە جێیەکی تەعین بی، یاسای قانونی تەواو کردان، بۆ بڕۆ تەعینات نییە. ئەوە ژیانە عالەم تێدا کاکە. ئەو کوردە بەرەڵا بوو، ئەو کوردە هیچ ژیانی نەمایە لەچەند ئەو دوو بنەمارانە.